پرسیاری کاکشان هاتنی ایران بۆ کۆیە دیارە ڕاستەکەی ئەوەیە لەو کاتەدا من لێوێ نەبووم بەڵام ئەوەی کە ئاشکرایە هەموو دەزانین لانی کەمی ئەوەیە کە کۆماری ئیسلامی ئەوەڵەن دیارە پرسی نەکردووە بە کەس هاتووە ئەما پێششی نەگیراوە ئەوە معلومە بەڵام واقعیەتەکەش ئەوەیە ڕاستەکەی ئەوەیە کە یەکێتی هاوڕێیانی ئێمەی ئاگادار کردووە بەڵێ واقعیەتی تێدایە بەڵێ